ڕێکخراوی جیهانی بۆ ئاشتی لە کۆنگرەیەکی ڕۆژنامەوانیدا گرژی و ئاڵۆزیەکانی شنگال دیانە دەکات. داواش دەکات ئاڵۆزیە سیاسی و سەربازیەکانی نێوان هێزەکان لە شنگال چارەسەر بکرێن و دەشڵێت چارەسەری خێرا ئەوەیە هەر لایەنێک بەردەوامی بە خەباتی خۆی بدات و کۆتایی بەو ناکۆکیانە بێنرێت. ڕێکخراوی جیهانی بۆ ئاشتی لە کاتێکدا کە لە هەرێمی کوردستانی عراق بە ناوچەیەکی ئارام کوردستانی ناوزەت کردووە و بە سەقامگیری لە قەڵەمداوە نیگەرانە بەرامبەر ناکۆکی و بارگرژی سەربازی و سیاسی نێوان هێزە کوردیەکانی پێشمەرگە و یەبەشە لە دەڤەری شنگال لە هەرێمی کوردستانی عێراقدا ڕێکخراوەکەمان هۆشداری دەدات لە چارەسەر نەکردنی ئەو ناکۆکیە و پێداگیری دەکات لە دۆزینەوەی ڕێگا چارەسەر بە شێوەیەکی ئەقڵانی و مرۆڤایەتی و سیاسی. پابەندبوون بە یاسای نێودەوڵەتی ئینسانی و ڕێککەوتنی چوارەمی جنێف و یاسای نێودەوڵەتی مافەکانی مرۆڤ گرنگە لە هەر هەلومەرجێکی نەخوازراودا پێویستە بگیرێتە بەر بەتایبەت لە قۆناغی هەستیاری ئێستای باکووری عراق کە توندوتیژی سەربازی لە ئاسی تەشەنەکردندایە لە دەڤەری شنگال.